وەڵایی تەقریبەن جارێک لە کۆمپانیایەک و تەلەفونێکیان بۆ کردم بۆ ئیشی هەر ئەم ئیشەی کە ئێستا بۆ خۆم ئەیکەم بەڵام ئیشەکە هەستمە کرد یعنی حرامیکی تایە چکە لە کاتی ئاگومانم هەبوو لەوەی کە حرامیکی تایە لە کاتی نوێژەکانە نانێش لە نوێژەکان بە جوانی بکەین و ئەجا کاتی جومعەمان هەر نەبوو نەمانێش نانێشتین بۆ جومعەوانە ئیتر منیش لە ڕاستیە ئەو ئیشەم واز لێنا لە هەمان کاتا کولفەکەیشی زۆر زۆر لەمە باشتر بوو لە ڕاستیا. داهاتەکەی باشتر بوو. داهاتەکەی زۆر زۆر لەمە باشتر بوو بەڵام ئینسانیش نابێت تۆ لەبەر داهاتێکی کەم بچی ئیشەکەی خۆت واز لێ بێنی ئیشە حەڵاڵەکە بچی ئیشێکی حەرام بکەی لە ڕاستیا ئەوە هەبوو بەس وازم لێنا لەبەر خاتری خوای پەروەردگار. ئێستا ئەمەیان دڵخۆشتری لەم ئیشەیان. زۆر زۆر دڵخۆشم یانی بەڕاستی زۆر زۆر دڵخۆشم لەبەرئەوەی بەڕۆژووم ئنجا ئەم ئیشەیش ئەکەم بۆ خۆم ناخی خۆم پێی باشە کە حەڵاڵە و ئەیبەم و ماڵ و مناڵم زۆر زۆر پێم خۆشە سوپاس بۆ خوای پەروەردگار.